بەناوی خوای گەورە و میرەبان و قوتابیانی بەڕێز جوانترین سڵاوتان لەبێت دووبارە پێتان دەکەمەوە لە وانەیەکی تر کە وانەی کۆتاییە لە یونت 9 ئەویش بابەتی ئیپسۆدە. خۆتان دەزان لە کۆتایی هەر یونتێک لە کۆتایی هەر بەندێک چیمان هەیە ببڕن لە کۆتایی هەر یونتێک لە سنڕایزی پۆلیدا ئیپسۆدێکمانێ زنجیرێکمانێ ئەڵلقەیەکی ئەو چیرۆکەمان هەیە کە لە بیدایەتەوە دەستمان پێ کردووە و ئێستاش بەردەوامین ئەمە دەبێتە ئەڵلقەی پێش کۆتایی بێکۆ دەیخوێنەوە بە خێرایی و بۆمان دەدەکەوێت چی ڕووی دەدا و ئەو پرسیارانێکی هەیە لەسەری بۆ ئێوەی خۆشەویست دەیخەینە ڕوو لەگەڵم بن. لێرە دەڵێت چی ناونیشانی ئیپسۆدەکە دەڵێ ئیپسۆد 9 back to Britain گەڕانەوە بۆ بەریتانیا. گەڕانەوە بۆ بەریتانیا یعنی دەبێت لە ماڵخێدا بگەڕێنەوە بۆ بەریتانیا. ئەگەر لە بریتان بێت لە ئەڵلقەکانی پێشتر هەرجارە دەچون بۆ شوێنێک خۆی سروشتی چیرۆکەکە ژوا بوو دەیوت گەشتکردن بە دەوری جیهاندا یعنی چەند شوێنێکی جیاواز دەکەن ئەوە نەبێت لە یەک خاڵ بچنە خاڵێک تر تەواو نەخێت چەند شارێکی جیاوازمان گوێ لێ بوو چەند شوێنێک و چەند پێگەیەکی جیاوازمان بینی و بیستمان بۆیە لێرەش بە هەمان شێوە دەیانەوێت بگەڕێنەوە بۆ بەریتانیا. دەست پێ دەکەین لێرە دەڵێ Mr. Fogg slept well and wake up the next day 12 December at 7 a.m. کاک فۆک بەڕێز فۆک کارکتەرە سەرێکی کە دەڵێ خەوتو بوو و بەیانی دواتر لە خەوەستا لە 12 دیسمبر لە کاتژمێر حوتی بەیانی دووش لە خەوەستاوە مەزبوط بووە چالاک بووە ئەوە خاڵێکی جابی بووە. دەڵێ he had 9 days 13 hours and 45 minutes until a quarter to 9 in the evening on 21st December. That was when he needed to be at the Reform Club in London. زۆر باش. تەوان دەڵێ چەندی هەبوو کات بۆی بگەڕێتەوە خاڵی دەستپێک کە ڕیفۆرم کلۆب بوو لە لەندەن دەڵێ 9 ڕۆژ باشە 13 کاتژمێر و 45 سخولەکی مابوو بۆی ئێوارەی باشە 21 تشرینی یەکەم واتە 21 دیسمبر کە تاوەکو چارێک بێ بۆنەوە ئەوەندە کاتێ مابوو بۆ ئەوەی بگاتەوە خاڵی دەستپێک ڕیفۆرم کلۆب یان دەبێت لە ماوەی ئەو کاتەیدا بگاتەوە شوێنی سەرەتا شوێنەکە کوێ بۆ گەر لە بیرتان بێت لە ئیپسۆدی یەکەم ئەو ناوەمان گوێ لێ بوو ڕیفۆرم کلۆبە لە لەندەن ناونیشانەکە شەروا دەڵێ گەڕانەوە بۆ بەریتانیا. بزانین ئایا لەو کاتەدا دەتوانێت ئەوە جێبەجێ بکاو بگەڕێتەوە یاخود نە. دەڵێ he went alone to the river Hudson in New York and looked for ships that were going to travel to Europe. He found one, the Henrietta, which was getting ready to sail. He asked the captain where he was planning to go. زۆر باشە دەڵێ بە تەنیا ڕۆیشت بۆ لای ڕووباری هەنسن لە نیویۆرک دیارێکی لە ڕووبارە بەناوبانکانە لە شاری نیویۆرک. دەڵێ لەوێ بە دوای کە شتێک دەگەڕا کە بەرەو ئەوروپا گەشتیان دەکرد بۆی لەگەڵیان بڕوە. دەڵێ دانێکی دۆزیەوە بە ناوی هێنریتا کە لە حالەتی ئامادەکاریدا بوو بۆی بەڕێ بکەوێ بۆیە فۆک لە کاپتنەکەی پرسی ئایا پلانی وایە بۆ کوێ بڕوە دەویست زانیاری لەسەر کەشتی هێنریتا بەدەست بێنێ. دواتر the captain told him that he was going to Bordeaux, on Bordeaux in France and that they were leaving that morning. Phileas Fogg asked the man to take him and 3 other passengers to Liverpool. طبعا کاپتنەکەش زۆر بەڕێک پێکی وتی چی بەنیازین کە بەرەو بۆردۆ لە فەڕەنسا بڕۆین و هەرەو بەیانە وەڕێ دەکەون. بۆیە فیلیس فۆک داوای لە پیاوەکە کرد کە خۆی و 3 کەسەکەی دیکە لەگەڵ خۆی بات بۆ لیڤەرپۆڵ. ئەوان مەوەستی پاسپۆرتۆ و ئەودا و دەبێت مستەر فیکس بێ. زۆر باش. دواتر دەڵێت چی he offered to pay a lot of money but the captain simply said no. تاوان فۆک تۆزێ هەزی لە واستە و ئیش ڕۆیشتن بە شێوەیەکی خێرا بوو بۆیە دەڵێ ئۆفەری پارەدانی پێشکەش کرد کە هەندێک پارە دەدەمێت بەڵام کاپتنەکە زۆر ڕۆمسیتریوتی نەو قبوڵم نییە. بۆیە فیلیس فۆک then offered to buy the boats from him and he said no again. اینجا دووبارە فۆک ئۆفەری ئەوەی پێشکەشەکە دەیەوێت بەلەمەکە لەو بکڕێ کاکە پارەم لێوە ناگە بەس بەلەمەکە لێ دەکڕم. پێشنیازی کڕینی بەلەمەکەی لێکرد ئەوش وتی دووبارە نەخێر ئەو شتە نابێت. For a few moments the two men said nothing. Then will you take us to
Bordeaux for 1,600 asked Phileas Fogg. دواتر چی ڕوویدا بەڕێزان شتێکی جوان بوو هەنگۆڕا دەڵێ بۆما چەند خولەکێک دوو پیاوەکەی چیان نەوت باشە فلیس فۆگ ئەو جارە پرسیارێک کرد ئەی مادام وایە ئێمە بە بڕی 1600 پاوەند دەبێ بۆ بۆردۆ پارێکی زۆر بوو دواتر وتی چی 1,600 was a lot of money طبعا پارێکی زۆر بوو. The captain thought for a moment, then he simply said, "We leave here at 9 o'clock. We will be ready," said Fogg. ڕێک کاپنەکە بە ناڵەزە وتی بەڵێ ئێمە ئەم کاژمێرنەوە دەردەچین بۆ فۆگەژ وتی ئێمە ئامادە دەبین. And he rushed back to the hotel to get their other travelers. و بە خێرایی گەڕایەوە بۆ هۆتێلەکە و بۆی ئەوانی تریش لەگەڵ خۆی بێنێ مەوەستی ئەو سێ برادەرە بوو کە لەگەڵی بوو. A few hours after, دوای چەند کاتژمێرێک, they got on the ship. Phileas Fogg started offering the sailor money. Soon, the captain was locked in his cabin, and Mr. Fogg was sailing the ship himself, not towards Bordeaux, but towards Liverpool. لێرە چی ڕوویدا کەتێکی کردووە فۆگە ئەو فۆگە دائما شتی جیاواز دەکات دەڵێت چەند کاتژمێرێک دوایەوە هەمویان سواری کەشتێکە بوون و بەڕێکەوتن. فلیس فۆگ پارەی بۆ دەریاوانەکان پێشنیاز کرد بەرتیل دیارە پارەی زۆر بۆ کابرەیە پارەی هەر بەشیوەتەوە دەڵێ پێشنیازی پارەی کرد دەڵێ ئەوەندەی نەبرد کابنەکە لە شوێنەکەی خۆیان تەمە وەکو کابینیەکە شوێنەکەی وەکو کابینیەکە جیاوازە جا بۆ تۆ لەوەی تر دەڵێ لە کابینەکەی خۆی زیندانی کراوە فۆگ ئۆتۆمبیلە ببورن بەلەمەکەی یان کەشتەکەی کەوتە دەست کەشتەکەی کەوتە دەست و خۆی لێی دەخوڕی بەرەو بۆردۆ نا بەرەو لیڤەرپوڵ هەم گۆڕی ئاڕاستەکەی گۆڕی زۆر باشە بزانین دواتر چی ڕوویدا بەڕێزان دواتر دواوەیەکەوە فۆگ کەشتەکەی لێخوڕی ئاڕاستەکەی گۆڕی بزانین دواتر بەرەو کوێ دەڕۆن چی ڕوودا لێرە لەگەڵم من دەڵێت چی The voyage to Liverpool was longer than the route to Bordeaux, and after several days, they realized that they did not have enough coal to reach England. طبعا لێرە تووشی کێشەیەک بوون ڕێگەی لیڤەرپوڵ لە بۆردۆ دوورتر بوو ئەوکەی دوای چەند کاتژمێرێک کەسیان بەوە کردکەوە خەوزیان پێ نییە بۆی پێ بگەنە ئینگلتەرا بێگومان کەشتی دەکرێت سوود لە خەوز ببینێ بۆ کارپێکردن بۆیە دەڵێ تووشی ئەو مشکلەیە بوون بۆیە چیان کرد Mr. Fogg went to see the captain. Mr. Fogg چوو بۆ بینینی کاپتنەکە he said وتی I need to burn the parts of the ship that are made of wood so I wanted to buy the whole ship from you for 12,000 pounds. ئەو کابرایە ئیشی سەرشێتانە دەکات بەڕێز فۆگ چووە لای کاپتنەکە وتی پێویستە هەندێک لە پارچەکانی کەشتێکە بسووتێنم کە لە تەختە دروستکراون لە دار دروستکراون بۆیە دەمەوێت تەواوی کەشتێکت بە بڕی 12,000 پاوەند لێ بکڕم لێ بسووتێنم بزانین چی ڕوودەدا. At first the captain was angry but then he agreed. When the coal was finished all the wooden parts of the ship were taken and burned. طبعا دەڵێ کاپتنەکە لە سەردادا تووڕە بوو بەڵام دواتر ئۆکەی هادی بۆ و ڕازی بوو کاتێک خەڵوزەکە تەواو بوو هەموو پارچە تەختەکانی کەشتەکان برن و سوتاندیان ئەمە ژواکە کە مەکینەی کەشتەکە لە کار نەکەوێ و بتوانن گەشتەکان درێژە پێ بدەن. دواتر بەڕێزان دەڵێ چی Nearly 9 days after leaving America, the land was seen. It was 1 o'clock in the morning when the ship arrived at Queenstown on the south coast of Ireland. Mr. Fox, Passepartout, Mr. Fix, and Alda left the ship and rushed to the railway station. طبعا دەڵێ دوای نزیکەی 9 ڕۆژ لە جێهێشتنی ئەمریکا چاویان بە وشکانی باوەدانی کەوت کاتژمێر یەکی دوانەوە ڕۆ بوو کاتێک کەشتێکە گەیشتە کوینستاون لە باشووری کەناری ئێرلەندە
بەڕێز فۆکس پاسپاتۆ بەڕێز فیکس و ئەوداش بە هەمان شێو کشتەکان بەجێشت و بەپە لە خۆیان گیان دەکوێ وێزگەی هێڵی ئاسن بۆی کاتیان لێ نەڕوە لە بەرەوەی دوای 9 ڕۆژ گەشتونە ئەوێ دایانەوێ بە خێرایی دەربچن بۆ قۆناغی داهاتوو دەڵێت half past 1 لە کاتژمێر 1:09 کاتژمێر 1:09 چی ڕوویدا they jumped on a train and were in Dublin by early morning. From there they caught a ship which took them fast across the Irish Sea to England. طبعا لەوێ دەڵێ کاتژمێر 1:09 سەرکەوتنە سەر شەمەندەفەرێکی تر و لەگەڵ بەیانەیەکی زوو لەگەڵ مەلابانگدانی گەیشتنە دبلن باشە لە ئێرلەندە لەوێشەوە کەشتێکیان گرت بەرەو دەریای ئارش کە بەرەو ئینگلتەرا دەپەڕیەوە لەوێ نزیک بوون ئێستا گەشتنە سنوورەکانی بەریتانیا تەوان ئێرلەندا سکۆتلەندە ئەوانە لە یەکتریەوە نزیکن دراوسێن بەو شێوازە وەسف دەکرێت لە کۆتاییدا دەڵێ at last they arrived in Liverpool, England at 20 minutes to midday on 21st December. Alhamdulillah لە کۆتاییدا دەڵێ لە 21 دیسمبر باشە کە 20 خولەکی دەویست بۆ نیوەڕۆ گەشتنە لیڤەرپۆل کە شارێکە لە وڵاتی بەریتانیا ئینگلتەرا لە وڵاتی ئینگلتەرا بەریتانیا بەڕێز فیلیس فۆک Mr. Phileas Fogg was now only a 6-hour journey away from London, but then just as Mr. Fogg got off the boat and entered Britain, Detective Fix walked up to him, put his hand on his shoulder and asked, "Are you really Phileas Fogg?" "I am," answered. "Yes, I am," answered Fogg. لێرە چی ڕۆیدا خۆشەویستان دەڵێ تەمان دوای ئەوەی گەشتنەوێ بەڕێز فیلیس فۆک تەنیا 6 کاتژمێری مابوو بۆی بگاتەوە لەندەن ئەو شوێنێکم بۆستی بوو بەڵام دواتر کە بەڕێز فۆک لە بەلەمەکە دابەزی و پێی نایە خاکی بریتانیا بلێکۆڵەر فیکس ڕۆشتە لای دەستی لەسەر شانی دانا و لێ پرسی ئەرێ تۆ هەر بەڕاستی فیلیس فۆگی فیلیس فۆگیش هیچ خۆی تێک نەدا و وەڵامی دایەوە بەڵێ بۆیە دەڵێت چی "Then you are arrested in the Queen's name," said Mr. Fix. Phileas Fogg was quickly taken away to prison. Passepartout was very angry and Auda did not understand what was happening. طبعا بەڕێز فیکس وتی کەواتە وایە مادام خۆتی دانی پێدادەنەی تۆ لەلایەن شاژنەوەیان بە فەرمانی شاژنەوە بە ناوی شاژنەوە تۆ دەستگیر کرای بە خێرای فیلیس فۆگ ڕەوانەی زیندان کرا و پاسپاتۆ زۆر تووڕە بوو و ئەوداش نەیدەزانی مەسەلەکە چیەوە بۆ وای بەسەر هات لە کۆتاییدا دەڵێ while Mr. Fogg was sitting in the prison he looked calmly at his watch. If he was going to reach London by 9:15 that evening he would need to get on a train immediately. It seemed certain that he could not get there in time. طبعا فیلیس فۆگ کاتی زۆر لێ ڕۆشت بوو لە زیندانیشدا بوو بۆیە دەڵێ کاتێک لە زیندان دانیشت و بەهێمنی و سەیری کاتژمێرەکەی دەکرد سەیری کاتی دەکرد من ئەوەندەم ماوە کاتم تاوا دەبێ فریا دەکەم دەبێ هینێک بکەم چارەسەرێک لە خۆم بکەم بۆیە وتی چی تەمان ویستی ئەگەر بڵێم بیەوێ بۆ ئێوارەکەی چارێک بێ بۆ نۆ بچێتەوە ناو لەندەن ئەوا دەبێت بەدەست و برد بە ڕێک دەست بەجێ شەمەندەفەرێک بۆ خۆی پەیدا بکات بەڵام وا دیار بوو ناتوانێت لە کاتی خۆیدا بکاتەوێت لەبەرچی لە بەرەوەی لە زیندانە لە بەرەوەی دەستگیر کراوە ئەزیزان باشە بزانین چارەسەر چییە but at 2:30 he heard a noise outside دەڵێ لە کاتژمێر 2:09 گوێ لە دەنگێک بوو لە دەرەوە and the door was quickly opened by Passepartout. He, Auda and Fix rushed into the room. Fix looked terrible and it was difficult for him to speak. طبعا دەڵێ لە ناکاو کە گوێ لە دەنگێکە بوو دەرگاکە بە خێرایی لەلایەن پاسپاتۆ کراوە ئەو ئاوداوە بەڕێز فیکس کەوت نەژوور یان هات نەژوور فیکس تووڕە بوو وەزی باش نەبوو و نەیدەتوانی بە ئاسانی قسە بکە بۆیە تۆشی شۆکێک بوو بۆیە دەڵێ چی "Sir, I am so sorry." گەورم زۆر ببوورە "You look so much like him." تۆ زۆر بەو دەچی یان زۆر بەو دەچووی the robber مەوەستی دزەکەیە "They have just arrested him
you are free Phileas Fogg was free کەواتە لە بەرچی گرابوو زۆر بەو چوو بوو بۆیە دەڵێ Phileas Fogg فیکس وای پێ دەڵێ من زۆر داوا لە برن دەکەم تۆ زۆر لە شێوەی دزەکەت چووی بۆیە دەستگیر کرابووی بەڵام تازە ئەویان گرت ئێستا تۆ ئازادی کەواتە Phileas Fogg ئازاد بوو زۆر باشە ئەوە کۆتایی ئیپسۆدی نوێمە بەڕێزانی من لێرە چەند پرسیارێک بۆ ئێوەی خۆشەویست هەیە لە کتێبی چالاکی کە دەکرێت گرنگ بێ لەگەڵم بن ئەو بەروارانە ئەو کاتانە تایبەتە بە ئیپسۆدەکە کە ئێستا باسمان کرد بەڕێزان لێرە چەند کاتێکی داوە ئۆکەی 11 دیسمبر باشە 12 دیسمبر 12 دیسمبر لەو کاتانە ئەو شتە ڕوویدا لە 21 دیسمبر ئەو شتە ڕوویدا وەڵامەکان ڕێک نووسراوە ئەگەر لێرە سەیەکەی باشە ئەگەر لێرە سەیەکەی لە 12 دیسمبر بەڵام لە کاتژمێر حەوت چی ڕوویدا لە خەوەستا دوای هەر لە هەمان کات دەڵێ time still left to get back to the reform club چەند کاتی مابوو کە بگاتەوە reform club ئەو کاتە لەبیر بێ 9 days 13 hours and 45 minutes 9 ڕۆژ و 13 کاتژمێر 45 دقیقە مابوو دووەم لە کاتژمێر 9 چی ڕوویدا left New York on the Henrietta نیویۆرکی بەجێهێشت بە کەشتی Henrietta later دواتر started offering money to the sailors ئۆفەری پارەدانی بە دەریاوانەکان کرد ئەنی پارەی بۆ ئەرزکردن وتی پارەتان پێدەدەم ئاها بکەن و ئاها مەکەن باسمان کرد during the boat ship for 12,000 pounds boat طبعا لە ماوەی گەشتەکەدا کەشتەکەی بە 2,000 پاوند کڕی ئیش پێ بوو باسمان کرد voyage during the voyage the ship burned wooden parts of the ship to keep the engine working طبعا دەڵێ پارچە دارەکانە پارچە سەختەکانی کەشتەکان سوستان بۆچی to keep the engine working بۆی کە مەکینەکەی ئیش پێ بکا و بەردەوام بێ لە ئیش پێکردن دێنسە 21 دیسمبر لە هەمان مانگ بەڵام لە ڕۆژێکی تردا لە 21 مانگ لە کاتژمێر یەک چی ڕوویدا arrived at Queenstown in Ireland گەشتە شارۆچکەی Queenstown لە ئێرلەندە 1:30 لە 1:30 jumped on a train to Dublin سواری شەمەندەفەرێکی تر بوون بۆ Dublin early morning هەر بەیانی زوو caught a ship to England بەلەمێکی گرت بۆ ئینگلاند ئەوە بابەتەکەیە 11:40 لە 11:40 لە قاچی ڕوویدا reached Liverpool گەشتە Liverpool okay was arrested by Fix و ڕێک لەوێش دەستگیر کرا Fix said قسەیەکی کرد ئەو قسەیە زۆر میهمە you look like the robber تۆ زۆر بە دزەکە دەچی لەبەر ئەوەش بوو دەکرێ بڵێن هەر لە سەرەتاوە ئێقەی گرتوبوو وایزانی کە دزەکەیە لە 2:09 چی ڕوویدا but the train journey time to leave London was 6 hours and the time that I had before the meeting at the Reform Club was just 6 hours and 50 minutes بۆ کاتێککە مابووی بۆ پێش میتینگەکە چەند بوو با بڵێن 6 کاتژمێر و 15 خولەک بوو ئەوە ئەو ڕووداوانە بوو کە لە کاتە جیاوازەکانی ئیپسۆدی 9 ڕوویدان هیوادارم ئیسفادەی لێ بکەن کە لە کتێبی چالاکی هەمانە قوتابیانی بەڕێز 5 پرسیار 6 پرسیارمان هەیە لێرە 5 پرسیارمان هەیە کە دەکرێت گرنگ بن بۆ باسیشم کردووە بێگومان لە کاتی خوێنەوەی بابەتەکان پرسیار یەکەم دەڵێتی what did Fogg ask the captain of Henrietta Henrietta لێرە گوێمان لێ بووە کەواتە بۆ ڕابیناسەوە دەڵێ Fogg داوای چی لە کاپتنی Henrietta کرد دەڵێ he asked him to take him and 3 other travelers to Liverpool داوای لێکردن خۆی و سێ کەسەکەی تر ببا بۆ کوێ لیڤەرپۆڵ ئاگادار بە بابەجان بیبا بۆ لیڤەرپۆڵ بێگومان کوتمان شارێکە لە وڵاتی بەریتانیا لە ئەوروپا شاری دووەم what was Fogg's second offer to the captain ئۆفەری دووەمەکەی چ بوو Fogg's second offer to the captain was to buy the boat from him
ئۆفەرەکەەوە بکە بەلەمەکەی لێ بکڕێ لە بەرەوەی پێویست بوو بیسووتێنێ. 3. What did they realize after several days of sailing? ئەبە وشەیە بیناسەوە دوای چەند ڕۆژێک لە گەشتکردن چیان بۆ دەرکەوت هەستیان بەچی کرد. After several days of sailing they realized that they didn't have enough coal to reach England. بۆیان دەرکەوت کە خەڵوزی پێویستیان نییە بۆی بگەن بەکوێ بۆی بگەن بە ئینگلتەرا. Number 4. How did folk solve the problem of coal? کێشەی خەڵوزەکەی چۆن چارەسەر کرد بەڕێزان کێشەی خەڵوزەکەی چۆن چارەسەر کرد. Folk solved the problem by burning the wooden parts of the ship. لە ڕێگەی سوتانی پارچە دارەکانیان و پارچانەی کە تەختە بوون سوتاندی بۆی کە ئیسفادەیان لێ بکە. کۆتا دانا کۆتا پرسیار لە ئیپسۆدی نۆ دەڵێت چی What time did folk leave the prison? چ کاتێک زیندانی بەجێهێشت. Folk left the prison at 2:30 لە کاتژمێر 2 نیو زیندانی بەجێهێشت. بەم شێوازە گەشتنە کۆتایی ئەموانش خۆشەویستان ئەوە کۆتایی وانەکانی یونیتی نۆ بوو. هەتاوەکو وانەیەکی تر لە بابەتێک تر پێتان دەکەمەوە خواتان لەگەڵ.